بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. خۆشەویستان و ئازیزانم، ئەی فێرخوازانی زانستی تەجوید، دەگەڕێنە لاتان لە وانەیەکی تر لە وانەکانی پوختەیەکی بەسوود لە زانستی تەجوید. جا بە یارمەتی خوای گەورە لە وانەی ڕابردوو باسی یاسایەکمان کرد کە بریتیە لە یاسای قەڵەوکردن، واتە تەفخیم لەگەڵ تەرقیق، ناسکردن، لاوازکردن. جا وەکو بەبیرهینانەوە لە باسی ئەوەدا کە گوتمان کۆمەڵێک پیتمانەی هەمیشە قەڵەون کە بریتی بوو لە خصە ضغطین قیڵ، کۆمەڵێکی ترمان هەیە لە بەرامبەریان کە بریتە لە هەمزە با بۆ منە ذال سین، ئەوانە بە ناسکی دەخوێندرێتەوە. و کۆمەڵەیەکی تریشمان هەبوو کە ئەوانە چیان لێدێ؟ گۆڕانیان بەسەردا دێ بەپێی شوێنەکانیان. جا ئەلیفمان هەبوو کە گۆڕانی بەسەردا، گوتمان ئەلیف تابعی پێشە خۆیتی، پێشە خۆی بۆ نمونە قەڵەو بێ قەڵەو دەکرێت و ئەگەر ناسک بوو ناسک دەکرێت. و باسی لاممان کرد، گوتمان لام لە هەندێک حاڵەتدا لام لە لەفظی ئەڵڵا جل جلالو قەڵەو دەکرێت و هەروشا بە ناسکی دەخوێندێت و بەپێی ئەو یاسانێک کەوا باسمان کرد. و هاتینە سەر ڕا، ڕایشمان باس کرد لە دوو حاڵەتدا باسمان کرد، گوتمان ئەو ڕائانێک کەوا بە باریکی دەخوێندرێتەوە تەرقیق دەکرێت، چوار حاڵەتمانە و کە پەیوەندی بە کەسرەی وەبوو، ئەگەر هاتوو ڕائەکە بۆ نمونە کەسرەی هەبی و ئەگەر هاتوو بەخۆی ساکین بی پێشی کەسرە بی حرفی قەڵەوی بە دوودا نەهاتبی، و هەروە ئەگەر هاتوو ساکین بی ڕائەکە پێشی ساکین بی دواتر کەسرە هاتبی، و هەروە حاڵەتی چوارەمێن کە بریتی بوو لە ڕا سکوون بی و پێشی یاچی مەدی بی. جا ئەو حاڵتانەوە باس کرد و باسی هەشت حاڵەتی قەڵەویشمان کرد کە پەیوەندی بە فەتحە و ضەما بوو لەگەڵ دوو دانیان کە پێنج کەلیمات و بریتی بوو لە قیرتاس و لە بیلمیرصاد و فیرقە. ئەوانە لۆ باسمان کرد لەبەر ئەوەی حرفێکی ئیستیعلای بە فەتحە بە دووی داهاتبوو، هەرچەندە ڕا سکوونە پێشی کەسەیە، و حاڵەتی هەشتەمیان بریتی بوو لە ڕا سکوون بی و حەرفەکی کەسرەی عاڕضی توش هاتوو لە پێشی دەهاتوو. جا بە یارمەتی خوای گەورە لەم وانەیە باسی ئەو حاڵەتان دەکەین کە بە هەردوو شێواز دروستە بیخوێنیەوە. ئەو پیتانە هەم دروستە بە ناسکی بیخوێنی و هەم دروستە بە قەڵەو بیخوێنیەوە. بەڵام بزانین کامەی باشتر و چاکترە و کامەی ئەولەویاترە تۆ بیخوێنیتەوە بەو شێوازە، ئەگەر نا هەردوو حاڵەتی دروستە. جا ئەوانەی کەوا جەواز وەجهەینن بە دوو وەجه دەخوێندرێتەوە بزانی چیە؟ وشەی نظر، یسر، ئەسر، فرق، قطر، مصر. وشەکان نظر و یسر و ئەسری ئەو سێیە و هەروەها فرق، قطر، مصر. دەتوانی ئەو کەلیماتانە بە هەردوو شێواز بخوێنەوە. جا دێینە سەر حاڵەتی یەکەم، ئەم سێ کەلیمەیە نظر، یسر، ئەسر. ئەگەر ڕەئەکە سکوون بوو، ئەگەر ڕەئەکە سکوون بوو و بەهۆی وەستانەوە، ئاگدار بە، بەهۆی وەستانەوە، ئەگەر نا ئەگەر بڕۆی یەسری کەسرەیە، ئەسری کەسرەیە، دەتوانی لە کاتی بڕۆی، ئەگە بڕۆی نوذوری کەسرەیە، بەڵام لە کاتی وەستان بزانە حاڵەتەکە گۆڕانی بەسەردا دێ، بۆی وەستان و بە دوایەوەدا پیتێکی یا ئیسراوە هاتووە. لۆ بوویتە جەواز وەجهین ئەو کەلیماتانە لۆ بوویتێ مامۆستا؟ خۆ ئەگەر تەمەشای بکەین ساکین ساکین فەتحە بۆ نمونە ساکین ساکین، ئەگەر ئەوانە ڕەشکەینەوە لە کاتی وەستان ساکین ساکین فەتحە خۆ دیارە، بەڵام لە کاتی وەستان دەڵێن یا ئەچی سڕاوەی هەیە لە ئەسلی کەلیمەکە یا سڕایتەوە. لۆیە کە بوویتە جەواز وەچێن و قسەی زۆر لەسەر کرایە لە نێوان زانایان و هەر کەسەک بۆ نمونە دەڵێ باشتر وایە بەو شێوە بە قەڵەوی بخوێندرێت، هەندێک دەڵێن باشتر وایە بۆ نمونە بە ناسکی بخوێندرێتەوە. بۆ نمونە نوذر نزیکەی شەش جارە والله اعلم لە سوڕەتی قەمەردا دووبارە بوویتەوە، نوذر یان نوذر بە ناسکی بخوێندرێتەوە، هەردوو حاڵە دروستە. یەسری والليل إذا يسر والليل إذا يسر، هەردوو حاڵەت دەتوانی بخوێنیەوە، بەڵام ئاگدار بین ئەم کەلیماتانە باشتر هەردوو کەلیمات هەرسێ کەلیمات باشتر و چاکتر وایە بە حاڵەتی ڕۆشتن لەسەری بەناسکی بخوێنیەوە، یعنی بە باریکی بخوێنیەوە باشتر و چاکتر وایە. دکتۆر یحیا غەوسانی باس دەکا کە نەقلی کردێ لە ئیبن جەزەری باشتر و چاکتر وایە بۆ شێوازی بەناسکی بخوێنیەوە، والله ئەعلم. جا کەلیماتێکمانەیە وشەی فرق، وشەی فرق و قطر یەکجار لە قورئانی هاتیە هەردوو کەلیماتەکە كل فرق. باشە مامۆستا لۆ ئەوە بوویتە جواز وجهین لۆ بەردوو شێواز؟ لەبەر ئەوەی تەمەشا بکەین فرقین تەنوینی هەیە، ئەمە لە حاڵەتی قەڵەویکە ئەگەر باسمان کرد. بۆ منە قرطاس لە بالمرصاد گوتمان حرفی ڕاء سکون بی پێشی کەسرەی بەڵام حرفێکی ئیستعلای بە فەتحە، بەڵام ئەوە فەتحە نییە بەخۆی لە ئەسڵدا کەلیمەکە كل فرق كالطود العظيم، فرق ئەگە بڕۆین دەبتە کەسرە، بەڵام ئەگەر لەسەری وەستای چی لێ بکەین؟ حاڵەتمان وەستان بە قەڵەوی، کەواتە كل فرق فرق لۆ، چونکە قافەکە بۆ سکون، فەتحەکە بۆ نمونە کەسرەکە نما، لە حاڵەتی وەستان بە قەڵەوی دەخوێنەوە كل فرق كل فرق. بەڵام ئەدی وەستان دەتوانی لە کاتی ڕۆشتن كل فرق یا كل فرق بە هەردوو حاڵەت دەتوانی بخوێنەوە. دووبارە دەکەمەوە، لە وشەی فرق لە کاتی وەستان بە قەڵەوی كل فرق، بەڵام لە کاتی ڕۆشتن كل فرق بە هەردوو حاڵەت كل فرق بە هەردوو حاڵەت دروستە بیخوێنەوە، ئیشکال نییە. وشەی قطر وجعلنا له عين القطر، قطر ئەگەر بڕۆین لە پاشی لەبەرەوەی کەسرەیە، ڕاکە بەخۆی کەسرەی هەیە قطری، بەڵام ئەگەر لەسەری کردمانە سکون ئەومان ڕاگرت سکون سکون، بەڵام حرفی تا هاتیە قطو، حرفی تا بە سکون لە پێشی هاتیە، بۆیە گۆڕانی بەسەدادێ بووتە جواز وەجهین. هۆکارەکەی ئەوەیە حرفەکی ئێستعلای بە سکون لە پێش هاتیە، وەکو میسر حرفەکی ئیستعلا بە سکون لە پێش ڕاکەی هاتیە، کەواتە خلافەکە لێرە دروست بووە، بۆیە بە هەردوو حاڵە دروستە. بەڵام لە کاتی ڕۆیشتنێک کە دیسان دێڵێمەوە کەسرەی هەیە، کەسرەکەی خۆی بخوێنەوە قطری تەواو کەسری هەیە، بەڵام ئەگەر لەسەری وەستای، وەستان لەسەری بەلاوازی و قەڵەوی هەردووک حاڵە دروستە، بە هەردوو حاڵ له عين القطر یاخود له عين القطر قطر بە هەردوو حاڵەت دروستە. وشەی مصر ادخلوا مصر، مصر چەند حاڵەتێکمانە بخۆ. وشەی مصر چارجا لە قورآانی هاتی، ئەگەر تەمەشای بکەین لە سوورەتی یونس ئاەتی 87، سوورەتی یوسف ئاەتی 21، سوورەتی یوسف ئاەتی 99، زخرف ئاەتی 50. لێرە ئەگەر تەمەشای بکەین میسرا ئەگە بڕۆی فەتحی هەیە هیچ ئیشکالەک لۆ دروست نابێت ئەگە بڕۆی، بەڵام ئەگەر لەسەری وەستای ئەو کاتە دەتە جواز وەجهەی، ئایا بە قەڵەوی دەیخوێنیەوە یاخود بە ناسکی، خلافەکە لێرە دروست دێت و هەردووشیان دروستە. ها ئەوانە هەموویان هەردووشیان دروستە لە کاتی وەستان لەسەر، بەڵام زین کامەی ئەولاترە. ئێ میسر ئەومان لادا کردمانە سکون، کەواتە سکون سکون کەسرا ئەو های لێ هاتەوە لە یاساکەی، لەبەرەوەی حرفەکی ئیستعلای بە سکونی لە پێشاتە بووتە جواز وەجهین. کوی باشتر ڕاوەستی میسر، زانایان دەفەرموون لەسەر وشەی میسر ئەولاترە ڕاوەستی بە قەڵەوی، لەبەر ئەوەی لە ئەسڵدا بەخۆی ڕاکە فەتحەیە، ئەوە لە ئەسڵدا ڕاکە کەسرێ، لە ئەسڵدا ڕاکە بۆ نمونە یەسری کەسرێ، ئەوانە لەبەر ئەوەی بەخۆی ئەسلەکەی کەسرێ ئەگەر ڕۆشتن کەسرە ئەولاترە، بەڵام وەستان لەسەر میسر لەبەرەوەی لە ئەسڵدا ڕاکە فەتحەیە ئەتو ڕادەوەستی دەیکێ سکون ئەولاترە بە قەڵەوی بۆستی. باش ئەدی میسرەن لە سوڕەتی بەقەڕەی جارەکاتە میسرەن، لەبەر ئەوەی ئەو فەتحەیە ڕاکەش قەڵەوە ئەوەی لێکردی هەر ڕاکە بەقەڵ میسرا میسرا بۆ شێوازەی دەبتە مەدی عوض میسرا بۆ شێوازە توانین لەسەری ڕاوەستی. کەواتە ئەو حاڵەتانەمانەیە دەتوانی تۆ ئەم کەلیماتانی قورئانی پیرۆز کە جەواز وەچێنە بیخوێنی و بە شێوازێکی ئاسان و هیوادارم تێگەیشتم لەو بابەتانە قڕز نییە. دەتوانی دووبارە دەتوانی بە هەردوو حاڵەت بیخوێنیەوە، دەتوانی بە هەردوو حاڵەت بیخوێنیەوە هیچ ئیشکالێک نییە، بەڵام چاکتر و باشتر وایە وەکو باسمان کرد سکون سکون کەسرە چی لێ هات زەعیف دەبی، بەڵام لەبەر حرفەکی ئیستعلای بە سکون لە پێشی هاتیە جواز وەچێنەکە دروست بۆ لێرە گۆڕانی بەسەر دادێت. جا تطبیقاتێکمان هەیە لە حەفی ڕا پێویستە مڕاجعەیەکی زۆر باشی بکەنەوە بۆ ئەوەی بتوانین ڕاکە بە دیار بێخین، بزانین ئایا ڕاکە بە قەڵەو دەبیت یاخود بە باریکی. یاڵ. ئێستا لەبەرئەوەی ئێستا هەموومان دووبارە کردەوە لەو ئەڵقەیە وەکو تەطبیقاتێک دەیکەین بزانین. بسم الله الرحمن الرحیم. بسم الله ڕای تێدایە ئەو لۆ خۆتان بەجێ دێلە بخۆت بڕۆ بیگەڕە بزانە ڕای بسم الله الرحمن الرحیم لەبەرچی قەڵەوە لەبەرچی بۆ نمونە زەعیفە یان لامی بسم اللهی ئەوەشمان خوێندیە ئەو لۆ تو بەجێ دێلە بسم الله یلا. اقتربت الساعة وانشق القمر. اقتربت الساعة وانشق القمر. جارێ بەس تەرکیز دەکەینە سەر ڕاکان لەو ڤیدیۆی ئایا ڕای ئێرە ناسکە یاخود قەڵەوە؟ تەفخیمە یان تەرقیق؟ ئا جوانە پرسیارەت. ئایا بڕۆین مامۆستا یان ڕاوەستین؟ چونکە ئەگەر بڕۆین زەممەیە. وانشق القمر. ئەگەر بڕۆی زەمەکەی وەردەگری، بەڵام ئەگەر ڕاوەستاین بە سکون ڕادەوەستین. مادەم کردمانە سکون پێشی چییە؟ فەتحە. ئایا خینمان ئەگەر ڕا سکون بی پێشی فەتحە بی چی بوو؟ تەفخیم دەکەی کەواتە قەڵەکەی. وانشق القمر وانشق القمر. واضحە؟ آه. ئەگەر بڕۆین وانشق القمر قمر ڕوو کەواتە ضەمەکەی وەردەگری ئەوە یەک. وإن يروا آية وإن يروا يلا رأي يروا زعیفە یان قەڵەوە؟ بەخۆی فەتحەیە مادەم ئەگەر بەخۆی فەتحە بی چیە ناسکە تەفخیم یعنی چ ناسک قەڵەوی دەکەی. وإن يروا ئەلێرە ئیدغامەکمانەیە نون گەیشتە یا ئیدغامی بە غونە. وإن يروا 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 ئاگدار بە قەڵەوی دەکەی. ئایەتەی تەنوینمانەیە گەیشتە یا ئیدغامە ئایەتەی ئەو جە ڕائەکمان دێ لێرە ئێرە چی ئەو ڕا یوع ڕاکە بە خۆی کەسری هەیە دیاڵ ئەگەر ڕا کەسرە بچێت بە ناسکی دەخوێندرێتەوە کەواتە تەفخیم تەرقیق جوانە ناوەکەی لەبەرکە لەگە خوێندنی تەرقیقی دەکەین یعریضو یعری ری ڕی نییە ڕی ڕی دەرێت لإيلاف قريش إيلافهم رحلة ریح کەسرێ ئاگدار بە لەوێش خەڵک زۆر غەڵەت دەکە يعرضو مادی طبیعی نەری يعرضو بە ضەمەنە ويقولو ئاگدار بە مادە طبیعیانە ئەدی وشەی سحر ئەگەر لێرە ڕاوەستاین ئەومان کردە سکوت یاڵە چی لێ دێ ويقولو بەخۆی تەنوینە ها سحرو یان سحرون باشە ئەگەر وەقف کەین ئەمە لێرە چی لێ دێ ڕا؟ یعنی چی؟ یعنی ساکین ساکین کەسرە چی لێ هات؟ ساکین ساکین کەسرە تەرقیق جوانە کەواتە وەیەقول سحر تەواوە یا برێم سحر بە ناسکی دەست خۆش کەواتە ناسکی دەکەین ئەگەر وەستان وەقفمان کرد وەیەقول سحر بەڵام ئەگەر بڕۆین چی وەردەگری بەخۆی تەنوینەکە دەبتە ئیدغام ئیدغامەکی بەغونێ چونکە نونی ساکن گەیشتە میمی سحر سحر قەڵەو دەکرێت سحر وشەش کەمانێ ڕەئەش کەمانێ لێرە ئۆ مامۆستا شەدەت باز نەکرد پرسیارە کاتەوە مستە ئەو ڕەئەشە دەی لەسەر چی بکەین ئێستا مەلێرە نەماخین دیاوە تێدانی لە کتابی پرسیارێکی خارجیە ساکین گوتمان یعنی چ؟ ئێستا ئەو ڕەئە ساکینە تەنوینە نیە؟ یعنی چ ساکین ڕا؟ یعنی ڕاکمانەیە دوو ڕا لە ئەسڵدا ساکین متحرکە ئەو متحرکە جا ضمەیە جا کەسرەیە جا فەتحەیە سە چی لێ بکەین ئێستا ئەمە لێ ڕاستە ڕاکەمان کردە سکون ونێ لە بەرە شەد دەکەی چی لەکەین چی لەکەین ئەو ڕا ئێستا کو بخوێنەوە ويقول سحر مستمر یا مستمر مامۆستا جوازۆژێنە کورە کارە جوازۆژێنی باسمان کردە تێدا نەبوو برێ مستمر مستمر نا ئاگدار بە مادەم ساکینمان کرد پێشی کەسەیە. ويقولوا سحر مستمر. مستمر لەبەر نەبڕەکەی دواتر دێن لەوانەیەک باسی نەبڕ دەکەین لەبەر شەدەکەی نەبڕی بدەینێ لێ دەدەین. مستمر، مستمر بە توندی لە ڕاکە دەی، کەواتە زەعیف بوو. بەڵام ئەگەر بڕۆین ئەو دوو ئاەتەی پێکەوە بخوێنینەوە قەڵەو دەبی. لۆ؟ چونکە تەنوینی ضەمەکەی وەردەگری، کەواتە سەری بۆ ضەمە. مستمر، مستمر ها بۆ تەنوین. وكذبوا واتبعوا أهواءهم وكل أم چی هەیە ڕائرە؟ وكل أم رین لۆ کەسرە، تەنوینی کەسرە. ئەمرین مستقر سکون ئەگەر ڕاوەستین پێشی کەسرە مستقر دیسان بە هەمان شێوازی. ولقد مامۆستا ئەومان شەرح کردیان شەرح نەکردی ئەو دالە قەلقەلەمان خوێندیە. قەلقەلە چەند پیت بوو؟ شەش نا پێنج قوتب و جەد. ئەو جە قەلقەلەی سوغرا یان کوبرا بوو؟ قەلقەلە دوو بەش بوو، کوبرا سوغرا. ئەگەر شەدە بوو کوبرایەکەی، ئەگەر بەبێ شەدە بوو سوغرا. کەواتە وەلەقەد قەلقەلێکی سوغرا جاءهم میم گەیشتە میمی ئیدغامە خوێندومانە من الأم دیسان یاسای نونی ساکین تێ ئەم قەلبە نونەکەی ناخوێنە بتە میم ئەم بە ما فيه هائی نەخۆی لێرە ها مز صفەتەکانی زالی بزر نەکەی سەفیرە مز دە جەڕ لۆ مادەم ئەو ما کردە ساکین پێشی فەتحەیە ڕەئەک ساکین بی پێشی فەتحە بی قەڵەوە. ئاگەدار بە تۆ ناتوانی بە حرەکە لەسەر پیت ڕاوەستی و عەرەب هەر وایە، بۆیە قورئانیش کاتێک کە ڕاوەستای سکونی دەکەی، بەڵام ئەگەر بڕۆی حرەکاتی خۆی دەخوێنیەوە چ حرەکەیەکی هەیە دەخوێنیەوە، ئەگەر بڕۆی تەنوینەکەی وەردەگری مزدە جەڕون ڕون جەڕون جەڕون، بۆیە حکمەتون بالغە. حکمەتون بالغە دیسان قەلبمان هەیە و حرفی بائی لە دوو هاتیان بالغە، ئەگەر بڕۆین دەبتە ئیخفا لێرە بالغة فما تغني نذور خلافەکە بوون یا نذور یا نذور ئەوە لێرە هەیتمان لۆیە ئاگدار بە. کەواتە فما تغني النذر نذر نذر بار دوو حاڵە دەتوانی بخوێنیەوە، بەڵام ئەگەر بڕۆین مادەم بڕۆی ضەمە هێڕاکە و تا ئیشکالت نامێ نذر فتول عنهم. ئاگدار ئێرە بە مامۆستا ئەو میمە گسکەی لێرەیە وەقفە چی لازمە فتول عنهم گوتمان ئەو میمە بچووکە ئێرە ئەو میمە بچووکە ئەوە وەقفەکی لازمە دەبی لێ ڕاوەستی بۆ ئەوەی ماناکەی جوانترە. يوم يدعو الداعي. باشە پرسیارە کە خوێندیتمان يوم يدعو الداعي ئەو ئەلفە ئێرە دیار خینمان گوتمان ئەلف هەردوو حاڵەتی هەم بە قەڵەوی هەم بە ناسکی دەخوێندێت، ئێستا لێرە قەڵەوە یان زەعیف دا حرفی گوتمان یاسایەکەی چ بوو؟ حرفی د ئەلفەکە کە دی لە پێش هاتیە. ئەو ئێستا چ بکەین؟ کەواتە يوم يدعو الداعي دا نەک ضا ضاعي با نەرێ دیگە إلى شيء نكر إلى شيء نكر ساكت الضمة ئەگەر لەسەری بوەستین نەڕێ وەڵا مامۆستا ئەوە کەسرێ یان تەنوینە؟ ئەی باش ئەگە گوتمان ئەگە تەنوینی هەبی کاکە ئەمە وەقفمان کردیە ڕاوەستاین لەسەری کە ڕاوەستای سکونت کرد کە سکونت کرد بزانین چی دێ تەمەشا حرفی پێشی دەکەی ضەمەیە کەواتە إلى شيء نكر چمانێ لێرە شيء و ئیدغامەچی بە غونەمانێ خش عن أبصارهم. يلا بزانین ئەو ئەلفە ئێرە چی لاتێ ئەب ئەبەکە حرفی باکە قەلقەلەیە صادەکە بۆ نمونە ئەلفە چی بە دوو داهاتیە صاد حرفەکی قەڵەوە یان قەڵەو نیە قەڵەوە کەواتە دەبی ئەلفەکەش قەڵکەین ئەب صا ئەب صا قەڵەو دەکەین. ئەبسا حرفی ڕەئەکە لێرە چییە؟ زەعیف یان قەڵەو؟ ئەبسا ڕوو لەبەرئەوەی ڕا ضەمەیە قەڵەوی کە ئەبسارو ئەبسارهم یەخ یەخ حرفی خ قەڵەو ئەدی ڕەئەکە لێرە یەخڕو لۆ چونکە ڕەئەکە بەخۆی ضەمەیە. یخرجون من الالف لام کە ئەلف و لامێکی قەمەری دەخوێنێتەوە ئەجێ حرفی جیم قەلقەلێ ئەج داثی ها زەعیفە ئەلفەکە ئەجداثی كأنهم جراد ها كأنهم ئەوەشتان لەبیرمایە کە باسمان کردە نونی مشەدەد پلەی غونەکەی چەند بوو؟ أكمل ما تكون غنة ناقصة كاملة أنقصة أكمل ما تكون غنە ئه لەبەر ئەوەی كأنهم میم گەیشتە جیمی ئیظهار شەفەویە جارا ئێستا ئەو ئەلفا لەگەر ڕاکەی قەڵەوە جارادوم ها جارا لەبەر ئەوەی ڕاکە فەتحەیە جارادوم مل ئیخفامانە نون گەیشتە تای مل تە ئێرە ئەو ڕا دێڵە چی لێ دێ؟ منتشر تەواوە منتشر باشتر لۆ باشترە لەبەر ئەوەی ئەو ما کردە سکون پێشی کەسرێ تاو دەبی زەعیفی کەی منتشر منتشر تا نەتە طا منتشر بۆ شێوازەی بەڵام ئەگە بڕۆی قەڵەو دەبی ها ئەو سکونە نامینە دەبتە ضمە منتشی ڕون ئەو کاتە مهطعين إلى الداع إلى الداع ئاگاداری حرفی عینی بە صفەتی بینەی بدێ إلى الداع ئێ ئەگەر ڕاوەستی يقول ئەلفلامەکەی دەخوێنیەوە يقول کا ئەو مامۆستا ئەلفەک لێرێ ئەو ئەلفە حرفی کافی لە پێشاتە حرفی کاف لە قەڵەوەکان بوو لە قەڵەوەکان نەبوو هەو نییە خۆ سەدەقتین قیز نییە نایبرێ يقول الكافرون کا نا کا حرفی کاف ناسکە ئەلفەکەش ناسک کافی ڕوو ئەو ڕە قەڵەوە لەبەر ئەوەی ضمەیە هذا يوم يوم چ عسير مامۆستا عسير یان عسير دیسان دیڵێمەوە لەبەر ئەوەی ساکینمان کرد دەبتە عسير ساکین پێشی کەسرە كذبت قبلهم قوم نوح بەو شێوازەی دەتوانانی سوورەتی قەمەڕ کامل کامل کۆتایی ئاەتەکانی هەمووی بەڕا کۆتایی پێدی بڕۆ بخوێنەوە گوێ ڕاگرە هەموو سوڕەتی قەمەڕ لەگەڵ قەدری هەموو ئاخیرەکانی حرفی ڕا سبحان الله هەندێک سوڕەتمانەیە ئەوها بۆ نمونە سوڕەتی ناس هەم کۆتایەکانی بەس دەست پێ دەکەن کۆتایی پێ دێ بە سین هەندێک سوڕەتمانەیە کۆتایەکانی بۆ نمونە بە قاف دەست پێ دەکە بە کۆتایی پێ دێ عفوان قل اعوذ برب الفلق بە قاف کۆتایی کەواتە لێرە سوورەتی قەمەریش یەکێکە لەو سوورەتان توانم لە کۆتایی هەموو ئاەتەکانی بە ڕا کۆتایی پێدێ بۆیە تەمرین لەسەر بکەن كذبت صفەتی تا كذبت هەمسی دەدێ قبلهم حرفی باەکە قەلقەلەیە قبلهم میم باسما کرێ گەیشتە قافی إظهار الشفوية قوم ئەوە سیفەتی بینەی دەدەینێ نوح ئەوە ساکینە پێشی ضەمێ مەدیە واتە مەخارجی دیار نییە للهواء تنتهي نوحین تەنوینەکمانە گەشتە حرفی فا نونەکمانە گەشتە فائی ئیخفا دەکەی قوم نوح ئاگدار بە نوح فكذبوا عبدنا عبد نبتە عبدنا بە ئەکەی قەرقەرەی بدی ئەگەر نا بزر دەبی عبدنا وقالوا مج مج نون مجنون لێرە ئیدغاممانێ مجنون وەز دووجیر لەبەر ئەوەی مامۆستا نەڵێ فەتحەیە لەبەر ئەوەی پێشی کەسرەیە بەخۆشی سکوون دەکەین بەڵام ئەگەر بڕۆین قەڵەو دەبی ئەگەر ڕاوەسین دەبتە وەز دووجیر قالوش ئەوە حەرفی قاکە قەڵەوە ئەلفەکەش قەڵەو دەکەین بەو شێوازەی فدعا عاکە ئەلفەکە ناسک دەکەین لەبەرەوەی عرفەکە عینەکە ناسکە ڕب ڕ فتحە ڕ. قەڵەو دەکەین ربه دواتر لە مەدەکان دەخوێنین ئەنی مەدی طبیعی مغلوب فانتصر. بەو شێوازەی دەتوانی تەمرین بکەی لەسەر حەرفی ڕا، لەسەر ئەلفەکان، لەسەر لامەکان و هیوادارم توانی بێتم سوودێکم بە ئێوە گەیاندبێت و تەمرین بکەن زیاتر لی دەنەوە گوێ ڕاگرن بخوێنەوە چونکە یەکێک لە یاسایەکانی تەجوید ئەوەیە دەبی تەمرین بکەیت. سەتا هەشتایەکەی کە 75ەکەی بیدایەتی باسم کرد ئەوەیە کە دەبێت تۆ بخوێنی و تەمرین بکەی و وە زمانت لێ ڕابێنی. سلام علیکم ورحمة الله وبرکاته.